بێگومان ئەزانن پەیوەندی نێوان هاوسەران زۆر گرینگە لەبەرئەوەی کە هەم ئەو دوو کەسە خۆی ئەگەر ئەم پەیوەندیە لە ئاشتیا بێت لێی ئەحەسێنەوە هەم ئەگەر ئەم ژیانە منداڵیشی تیابێت بێگومان منداڵەکەش هەر بەهەمان شێوە لە ژینگەیەکی باشا پەروەردە ئەبێت بەڵام هەندێک جار بەداخەوە لەوانەیە لە نێوان ئەم ژن و مێردەیا کۆمەڵێک کێشە و گرفت دروست بێت ئەگەر ئەم کێشانە بەدوای چارەسەرا بۆی نەگەڕێن بە دەمیەوە ئەڕوات و لەوانەیە هەندێک جار بەداخەوە بگاتە قۆناغی جیابوونەوە، جا لەوانەیە ئەم جیابوونەوەیە لەبەردەم یاسا و دادگایە بێت یان هەندێک جار ئەو جیابوونەوە بێت کە پێی ئەوترێت جیابوونەوەی عاتفی. بەڵام کاتێک ئەگەر لایەنەکانی ئەم پەیوەندیە ویستیان کە ئەم گرفتانە چارەسەر بکەن و لە ڕاستیا ئەم پەیوەندیە ببوژێننەوە بە چ شێوەیەک ئەکرێت، ئێمە لە تەوەری ئەم بەشەمان قسە لەسەر ئەم بابەتە گرینگە ئەکەین، چۆن ژیانێک کە خەریکە بەرەو گرفت ئەڕوات و بەرەو ساردبوونەوە، ژیان ژن و مێردەکە بتوانن دووبارە سەر لە نوێ دروستی بکەنەوە، بۆ دروستکردنەوەی پێویست بە چی ئەکا، ئێستا بۆتان دەرئەکەوێت، چونکە بە میواندارەتی زۆر بەڕێز دکتور پێشڕەو حەمە عەلی ڕاهێنەری پەروەردەی خێزانی لەسەر ئەم بابەتە مانەوێت گفتوگۆ بکەین. دکتۆر پێشڕەو سڵاو لە بەڕێزت زۆر زۆر بەخێر بێیت. سڵاو بۆ جەنابتان و سڵاو بۆ بینەرانی کوردساتیش. بەخێر هاتێ. دکتۆر هەر سەرەتا با لەمەوە دەست پێ بکەین هەندێک جار ژن و مێردێک ئەگەر بۆ نمونە کەسێکی دەرەوە پێیان ئەڵێ ڵێک ئیش کەن لەسەر ئەم پەیوەندیەتان هەوڵبەن هەر لەبەر خۆتان بەتایبەت لەبەر منداڵەکان لەوانەیە هەندێک جار ئەڵێ بەخوای مە بە قۆناغێک گەیشتوون کە تازە ئیتر مەجالی هیچی تیا نەماوە من با یەکەم پرسیار لە بەڕێزت ئەمە بکەم کە ئایا هەموو پەیوەندیەک لە نێوان ژن و مێردەکان مەجالی ئەوەی هێشتا تیا هەیە بکرێت جارێکی تر دروست بکرێتەوە؟ بەڵێ بەناوی خوای گەورە میهرەبان. تەبعەن پێش ئەوەی بچمە سەر ئەوەی ئایا ئەگەر کێشەیان هەبێ پێویستە کات ئەمە بێت، ئێمە شتێکی ترمان هەیە ئەکرێ بە بێ کێشە ئەپدەیتی پەیوەندی خێزانی بکەینەوە. یانی هەر مەرج نییە کێشەش بێت. مەرج نییە یانی صیانە کردنەوەی پەیوەندی خێزانی وابەستە نییە بە کێشەوە. ئەڵبەتە لە زۆرێک لە شتەکانا ئەڵێم ئەگەر شتێک هەبێ ئەبێ بچم فەحسێکی کەم بزانم کێشەکە لە کوێیە تا چارەسەری بکەم. بەڵام لە پەیوەندی خێزانیدا ئەگەر نموونەکە گونجاو بێ ئەبێ وەکوو نیزامی فڕۆکە مامەڵەی لەگەڵا بکەین. نیزامی تەیران و فڕۆکە بریتییە لەوەی من پێش ئەوەی ئەم فڕۆکەیە زەمەنێکی هەیە بۆ هەموو کارەکانی بۆ هەموو پارچەکانی نابێ بگاتە ساڵێک ئەبێ ئیلا ئەم پارچەیە بگۆڕێ بۆ لەبەر سەلامەتی سەرنشینەکانی کەواتە بۆ پەیوەندی خێزانیش مەرج نییە ئیلا مەبەستەکە لەوە بێت تۆ پێویستت بەوە بێ ئەبێ کێشەی خێزانیت هەبێ ئەنجا بیر لە سیانە و بوژانەوەی بکەی بەڵکو ئێمە لە سەرەتادا پێویستمان بەوەیە بە بەردەوامی ئیش لەسەر بوژانەوە بکەین بۆ ئەوەی ئەم پەیوەندییە لە پەیوەندییەکی ڕووکەشییەوە بیگۆڕین بە پەیوەندییەکی ڕیشەدار. ئەمە زۆر موهیمە پێش هەموو شتێک. ئەگەر لەوە چێ لە کاتی کام نموونەمان هێنابێتەوە، ئێمە نەمامێک کە ئەینێژین پێویستی بە ئاودانە، پێویستی بە خۆراکدانە بۆ بۆ ئەوەی ڕیشەکانی تەواو ڕەگی داکوتێ بە زەوییە. کە ڕەگی داکوتی هەموو ڕەشەبایەک نایەت لە پڕ هەڵیکەنێ لە بنا. بۆ پەیوەندی خێزانی، صیانەکردنی پەیوەندی خێزانی بریتیە لەمە. وە خاڵی یەکەم لەمەشا ئێمە سێ بعدمان هەیە لەم لە ژیانی خێزانیا، یەکەم جار بونیادنانی پەروەرد بونیادنانی خێزانداری، پەیوەندی خێزانی کە یەکەم جار ئەم دوانە پێکەوە زەواجەکەن. دوای ئەوە پێویستمان بە صیانەکردن و بوژاندنەوەیەتی ئەمە بۆ بۆ چۆنە؟ جارێکی کە بۆ قۆناغی سێیەم بۆی بونیادنانەوە. ئەم ئاپدەیت کردنە یان ئەم سیانە کردنە یان ئەم بوژانەوەی بە چ شێوەیەکە؟ ئەم سیانە کردنە جارێ یەکێک لە سیفەتەکان ئەو کەسانەی کە کێشەیان هەیە یا ئەو کەسەی کە کێشەی نییە کۆمەڵێک کەناڵی ژەهراوی هەیە ئەبێ هەر هەمووی ستۆپ پێ بکات مەسەڵەن گریمانەیەک سەرزەنشت کردنە لۆمە کردنە حوکمدانە و مەسەڵەن پلا مەسەلەن لە تەقیم کردنە هەڵسەنگاندنە بڕیاردانە لە جیاتی ئەو خوێندنەوەی نیەتی ئەو ئەبێ هەموو ئەمانە قەتع کەین ئەو کاتە ئەتوانم هەنگاو بنێم یەکەم قۆناغ بۆ ئەمە من دێم قەناعەتم وایە تێستێکمان کردووە ڕەنگە ئەمە زۆر چێژبەخش بووبێ لە نێوان هاوسەرانە یەکێک لە تێستەکانەوە بوو سەفەرێکیان لە سیمینارێکا وتمان ئادەی هەر یەکەتان ئەوانەشی کە کێشەی هەیە ئەوەشی کە کێشەی نییە پێنج سیفەت و خەسڵەتی زۆر جوانی هاوسەرەکەت بنووسە لەگەڵیان نموونەیەکی بەرێ فڵانە سیفەتی جوانی هەیە نموونەیەکی تازەترین نموونە لە فڵانە ڕۆژا تۆ ئاوات کرد ئاوات کرد زۆر کاریگەر بووم پێی پێنج دانەی بەرێ لە لە ئەنجامی هاوسەرەکان دوایی هەستم کرد هەندێک لە هاوسەرەکان فرمێسک بە چاویان هاتە خوارەوە پێم وت ئەسباب چی بوو فرمێسکە هاتە خوارەوە؟ وتی تا ئیستا تەسەورم نەکردووە هاوسەرەکەم وا سەیری من ئەکا. ئەو خوێندنەوەیەم نەکردووە کە هاوسەرەکەم وا وێنای هەیە بۆ من. نەمزانیوە ئەم سیفەتانە خۆم ئیحساسم بەم سیفەتانەی خۆم نەکردووە کە لەگەڵ هاوسەرەکەما هەمە. ئەمە یەکێک بوو لەو شتانەی کە زۆر چێژبەخش بوو بۆ هاوسەران. کەواتە ئەگەر من بمەوێت پێویستم بەوەیە بێم چاکەکانی هاوسەرەکەم ڕەچاو بکەم. چونکە ئێمە گرفتمان لەوایە کە کێشەیەکە بێ گرفتێکە بێ تەبعەن گرفتە بچووکەکان وردە وردە کەڵەکە بێ کەڵەکە بێ بێ بە کێشە کە بوو بە کێشە بێ بە سیراع و ململانێ پلانی دوای ئەوە پێویستم بەوەیە پێشەوەی ئەمە ڕووبا بێم سیفەتە جوانەکانی خەسڵەتە جوانەکانی بڵێم کە خەسڵەتە جوانەکانی موت ئۆتۆماتیکییە ناشیرینەکان کەمەبێتەوە ئەوەند ئیتر وای لێ دێت ناخی من بە خۆشەویستی پڕ ئەبێ هەر ماڵێک هەر ناخێک خۆشەویستی تیا جێ بۆوە ڕق بارەکە تیایە. وایە وایە ڕاستە زۆر کاتیش هەیە دکتۆر پێشڕەو کۆبوونەوەی ئەندامانی خێزان بەیەکەوە ئەمە زیاتر هەستی خۆشەویستی لە لای هەر یەکێک لە ئەندامانی خێزانەکان زیاتر ئەکات چونکە بڵێیت و نەڵێیت دایک و باوک با بڵێین سەرۆکی ماڵەکەن دواجار منداڵەکانی ئایا کچ و کوڕەکانی زیاتر وایان لێکەن هۆگری یەکتریان بکەن بەتایبەتیش ئیستا ئێمە لە مانگی پیرۆزی ڕەمەزاناین تا چەندە بوونی هەستی خۆشەویستی لە نێو ئەندامانی خێزانا هۆکارێکە بۆ ئەوەی کە ئێمە بتوانین ئەو هەستە زیاتر و زیاتر بکەین ئەمە چۆن ئەبینی؟ قسەیەکی زۆر جوانە ئەگەر ئێمە ئیش لەسەر درەوشانەوەی پەیوەندی خێزانی بکەین، پێویستمان بە سێ خاڵە. خاڵی یەکەم بریتییە لەوەی بەرپرسیارێتەکان شەیر کەین. خاڵی دووهەم داوای یارمەتی لە یەکتر بکەن. هەر خێزانێک ئەم سێ خاڵەی تیابێ پەیوەندییەکی درەوشاوەی هەیە، بەرەو پەیوەندی ڕیشەدار ئەڕوا. ئەگەر ئێمە بمانەوێ بەرەو پەیوەندی ڕیشەدار بڕۆین ئەم سێ خاڵە جەوهەریە بۆ درەوشانەوەیەتی. وتمان خاڵی یەکەم بریتیە شەیرکردنی بەرپرسیارێتیەکان، خاڵی دووەم داوای یارمەتیکردن لە یەک، خاڵی سێیەم بریتیە لەو پەیوەندیە کۆمەڵایەتی کە بەڕێزت باست کرد، پەیوەندیەکی کۆمەڵایەتیم هەیە لەگەڵ هاوڕێم، لەگەڵ خێزانە گەورەکانما، ئەو کاتە ئە ئەمە خۆراک پێدەرە، یارمەتیدەرە بۆ پەیوەندی خێزانی ئەگەر پاڵپشتی بکەین. ئێمە گرفتەکانمان لەوایە جاری وایە لە خێزانەکان ئەبێ پیاوان پەیوەندیکی توندوتۆڵیان هەبێ لەگەڵ ماڵە باوانیانا و ئەبێ خانمان پەیوەندیکی توندوتۆڵیان هەبێ لەگەڵ ماڵە باوانیان و دەبێ هەر یەکەیان پەیوەندیکی توندوتۆڵیان هەبێ لەگەڵ هاوڕێکانیان ئەمە زۆر سترێس کەم ئەکاتەوە بۆ من لە بەرامبەر یەکترا لە جیاتی ئەوەی بێم موقارەنە بەرابەری بکەم، پاڵپشتی ئەم پەیوەندییە بکەم، خزمەت بە پەیوەندی خێزانی مەکە. خزمەت بە ڕیشەکێشکردنی پەیوەندی خێزانی مەکە. خزمەت بە درەوشانەوەی خێزانی ئەکا. قسەیەک هەیە، قاعیدەیە، هەر پیاوێک بە ڕەحم بوو بۆ دایک و باوکی، مێهرەبان و بە ڕەحمە بێ بۆ خێزانەکەی. هەرچ خاتوونێک بە ڕەحم بێ بۆ برا و کەسوکارەکەی، بە ڕەحمە بێ بۆ هاوسەرەکەی. بە مەرجی ئەوەی ئەم پیاوە پشتگیری لێ بکا نەک بڵێ تۆ وا مامەڵە لەگەڵ براکەت دەکای لەگەڵ خوشکەکەتا ئەکەی منیش وا مامەڵە لەگەڵ خوشکەکەما ئەکەم کە ئەمەت کرد ئەمە بکوژی پەیوەندیە. ئەبێ یەکسان بێت. ئەمە بکوژی پەیوەندیە ئەم دەستەواژەیە کە بەکارم هێنا بەڵکو کە هەستەکەم مێهرەبانە لەگەڵ براکەیا دەستخۆشی لێکەم لەگەڵ مێهرەبانی لەگەڵ براکەیا ئۆتۆماتیکیەن تەحویلی ئەبێ بۆ مێهرەبانی بوون لەگەڵ منا. دکتۆر بەڵام بمبورە قسەکەشت ئەبڕم هەندێک جار گرنگی پێدانەکان لەوانەیە لە لای کەسەکەی بەرامبەر تۆزێک هەر گرێیەکی تەنانەت دەروونی دروست بکا بڵێ لە جیاتی ئەوەی بە من و ماڵ و مناڵەکەما بگا زۆر زیاتر گرنگی ئەیا بە ماڵە باوانی خۆی مەبەستمە تۆ یەکسانیەک ئەبێ بپارێزیت. تەبعەن ئەبێ هاوسەنگی بپارێزی لەم پەیوەندیە چونکە یەک شت موهیمە ئێمە کۆمەڵێک بازنەمان هەیە، بازنەیەکمان هەیە پێی دەوترێت بازنەی تەرکیز، بۆ هەموو خانەوادە بەڕێزەکان ئەبێ هاوسەرەکانیان ژیانی خێزانیان پەیوەندی خێزانیان لە بازنەی تەرکیزا بێ دایک و باوک و پیشە و ئەو شتانە ئەچێتە بازنەی دووەم و بازنەی گرنگی پێدان ئەگەر هەر کاتێک و ئیشەکەم، پیشەکەم و هەتا دوایی. ئەگەر هەر کاتێک گرفتەکەم لەوە بوو تەحویل، تەرکیزی خۆم لە پەیوەندیی خێزانیمەوە کردە سەر پیشەکەم، خێزانەکەم فەرامۆش ئەبێ. کردمە سەر ماڵی باوک و کەسوکارم، خێزانەکەم فەرامۆش ئەبێ، یەکسەر گلەیی و بۆڵەبۆڵ دروست ئەبێ. لە و چیش ئەکا بۆشایی پەیوەندیی خێزانی دروست ئەکا. حەتا ئەگەر هاوپێچی کەم لەگەڵ پرسیارەکەی خاتوونە، ئێمە تەکنیکێکمان هەیە بۆ ئەو پەیوەندی توندوتۆڵکردنی خێزانییە بریتییە لەوەی کە کاتپێدانە بە یەکتر. ڕاست. بۆی جێی گرنگی یەکتر بن. ئێمە دەڵێین ژن و مێردەکان دەبێ بەلانی کەم ڕۆژانە 30 خولەک پەیوەندی گەرم و گوڕیان هەبێ لەگەڵ یەکترا. پەیوەندی face to face چاو بە چاو بێ ئەبێ نابێ ئەو بۆشایی کە لە بەینی ژن و مێردەکانا بێ نابێ لە 50 سانتیم زیاتر بێ دەبێت ڕۆژانە ئەمەیان هەبێ موستەحیلە حەتا ئەو هاوسەرانەشی کە ئەڕۆنە دەرەوە سەفەرەکەن پێشنیارەکەین بۆ خاتوونەکان مەسەلەن ئەڵێین مەسەلەن ڤایبەرەکەت کەرەوە کامێرەکەت کەرەوە بۆ ئەوەی ئەبێ ئەو نیو کاتژمێرەتان هەبێ بەیەکەوە ئەو نیو کاتژمێرە پەیوەندیەکە توند و تۆڵەکە ئێستا بەداخەوە لە کۆمەڵگای ئێمە جاری وا هەیە کۆمەڵێک دەستەواژە هەیە بۆ دایک و باوک و بۆ هاوسەران بەکاریهێنین هەندێ لە هاوسەرەکانمان بوونەتە هاوسەری جەنازە هاوسەری تەرم یا دایک و باوکی تەرم لە ماڵەکایە جەنازەیەک لە شوێنێکا دائەنرێ لەو شوێنا دائەنرێ حزوری هەیە بەڵام ئایا کاریگەری و ڕۆڵی هەیە؟ پیاوەکە جاری وای یەتەوە بە مۆبایلەکە مەشغوڵە خاتوونەکە بە مۆبایلەکەیەوە مەشغوڵە پیاوەکە دائیمە خەریکی ئیش و کار و تەلەفۆن و ئیش و کارەکەیەتی لە ماڵایە بەس حزوری مەعنەوی ونە خاتوونەکە لە مەتبەخکایە هەموو ئیهتیماماتی تەرکیزی خستۆتە سەر مەتبەخکەی ئەم کەسە جەنازەیە ڕاستە حزوری هەیە لە ماڵە بەڵام ڕۆڵی پەروەردەیی و کاریگەری نیە لە ناو ماڵە جۆرێکی ترمان پێیان ئەڵێین ونبوو جاری وا هەیە هەندێک لە پیاوان زۆر کات کاتەکانیان لە کافتریا بەسەرەبەن یاوەخود کاتەکانی لەگەڵ هاوڕێکانیا بەسەرەبا یاوەخود لە ماڵەکایە بەس چووتە ژوورێکی ترەوە ژوورێکە تایبەت بەخۆی لەم ژوورا کات بەسەرەبا کەواتە ئەم پیاوەش ونە ئەم خاتوونە ئەچێ بە کارێکی ترەوە مەشغوڵە بێ لە ڕووبەری هاوبەشی ناوماڵە دیار نییە جاری کە ئەمەش ونە. هەندێک لە پیاوانمان هەیە فۆرمێکی ترمان هەیە لەمە بریتییە لە پیاوی پۆلیس، خاتوونی پۆلیس، دائیمە دەستەواژەکانیان وەک پۆلیس مامەڵە لەگەڵ یەکترا ئەکەن کە ئەمەش هەمووی بکوژی پەیوەندی خێزانییە. ئێمە بۆ ئەبێ ئیش لەسەر بکەین چۆن ئەم پەیوەندییە بکەین بزانین کامانەیە بکوژی ئەو بوژانەوەی خێزانییە ئەبێ قەتعی کەین. ئەم کە کاتێک وەکو پۆلیس مامەڵە لەگەڵ یەکترا ئەکەن هیچ خۆشەویستیەک لە ناو خێزانا نامێنێ. دکتۆر خۆی خاتوونەکان زۆر جار پرسیارێک لە هاوسەرەکانیانەوە ئەکەن ئەڵێن لە کوێی کاتێ لە دەرەوەن وە پیاو زۆر ڕقی لەم پرسیارە ئەمە ئەچێتە چوارچێوەی پرسیارە پۆلیسیەکان یان جۆرێک نیگەرانی دەربڕینە لە یەکێکە لە جۆرە لە دەستەواژە پۆلیسیەکان. وە گرفتەکە لەوایە پیاو دائیمە بیر لەوە ئەکاتەوە هەست ئەکا موراقەبەیەکی پۆلیسی بەسەرەوەیە لە کوێی چی ئەکەی بۆ کوێ ئەچی ئەگەر بتەوێ بوژانەوەی خێزانی کەی خۆت ڕابێنە ئەم دەستەواژانە قەتعکە چونکە تا ئەم دەستەواژانە وجودی هەبێ نایەڵێ پەیوەندی کاتێک خێزانی. چۆن لە یەک پرسیار کەن ئەگەر ویستیان لە ئەوزا و ئەحواڵی ژیانی یەکتر بزانن کە نەچێتە قاڵبی ئەو پۆلیسی بوونەوە؟ ئەکرێ بە شێوازێکی تر هەر ئەوەندە کەم وێنەیەکی خۆی و مناڵەکانی ئەگرێ و بۆی ئەنێرێ زۆرمان بیرە کردی بەڵێ. ئێ خۆ هەمان شتە یەکسەر ئەو یەکسەر کۆنتاکت ئەکا ڕاستە. ناڵێم شەپۆلە نەرێنە شەپۆلەکان قەتع ئەکا چونکە ئەو شەپۆلەی کە تۆ بۆی ئەنێری بۆ محاسەبە ئەینێری ڕێک بەرگی تەحقیقی کردۆتە بەر لەوە نەک پۆلیسیش بوویتە تەحقیق وەرە لە کوێی چی ئەکەی چۆن ئەکەی ڕێک ئەمە هەر شەپۆلێکت بۆ نار ئەو ئەو شەپۆلە وەڵام ئەیاتەوە ئەگەر شەپۆلێکی ئەرێنی بۆ بنێرم ئۆتۆماتیکیان شەپۆلێکی ئەرێنی بۆ ئەنێرێتەوە گریمانەیەک دەستەواژەی خۆشەویستی بۆ ئەنێرم بۆ ئەوەی خۆشەویستیەکانم زۆر بێ یەکێک لە شێوازەکانی تر چونکە ئێمە وتومان لە پەیوەندی خێزانیە تا سێ ساڵی یەکەم خۆشەویستی هەیە بەردەوام ئیتر وردە وردە بەرەو پوکانەوە ڕوا وەکو شەحنی مۆبایلەکانمان وایە ئەبێ بەردەوام شەحنی کەینەوە ڕاستە ئەگەر شەحنی نەکەینەوە بەتارە زەعیفە ئەک ی نەبێ لەبەرئەوە ئەچم مەسجی خۆشەویستی بۆ ئەنێرم پەیامی خۆشەویستی بۆ ئەنێرم ئەم پەیامە خۆشەویستیەی کە ئەینێرم بۆ ئەوە نیە ئیلا ئەو سەیری کات و جوابم باتەوە بۆیە تەعبیر کردن لە ڕای خۆم بۆ ئەو تەعبیر کردنی ناخی خۆمە بۆ ئەو یەم زەمینەسازی ئەکەم لە زمانەکانی خۆشەویستیە پیاوان ڕێزیان پێویستە بە دەرەجەیەک خانمان خۆشەویستیان پێویستە قاعیدەیە لە سەتا حەفتای پیاو ئەوەندەی پێویستی بە دەربڕینی خۆشەویستیە ئەوەندە پێویستی بە عەمەلەکەیەتی، بە عەمەلی خۆشەویستیانە، بە کردارە، بە ڕێزلێگرتنی هاوسەرەکەیەتی. هاوسەران پێویستیان بە دەستەواژەکانە. ئەڵێ ئەو شتەی هاوسەران کە لێی بێزار نابن ڕۆژانە هەزار جار پێی بڵێی خۆشمەوێی و شێوازەکانی بگۆڕی ئێشتا چێژی لێ ئەبینێ. ڕاستە. پیاوانیشمان لەمە زۆر وشکین ئەڵێ من بە کردار بۆم سەلماندووە چونکە خۆی چاوەڕێی کردارە وا تەسەورەکا خانمانیش چاوە بە کردار وەری ئەگرێ بەس بە پێچەوانەوە خانمان پێویستی بە دەستەواژە دەربڕینەکانە و ئەکرێ جارێکی کە ئەم خۆشەویستیە بە فۆرمێکی تر بکەم زۆر ئاسان ئەکرێ ئەکرێ نووسینێک بنووسم لە مێز تەوالێتەکە ئاوێنەکە. تەعبیری خۆشەویستی خۆم دەرببڕم بۆ هاوسەرەکەم و پێی هەڵواسم. دکتۆر تۆزێک ئێستا پێویستی خاتوونەکان بە دەربڕین بە تایبەت بە زمان زۆری کردووە چونکە بۆ نموونە لە سۆشیال میدیا و لە دراماکان و ئەمانە یەک دنیا ئەبینن کە نموونەکان هەر خۆشەویستیە و بە قسە بۆیان دەرئەبڕێت بە چەپکە گوڵ بۆیان ئەنێریێ ئەمانە هەیە بۆیە ئەم حەزەی لەناو خاتوونەکانا دروست کردووە پیاوی ئێمەش بەداخەوە زۆر جار ئەڵێ ئەڵێ من فێر نەبووم دەرببڕم کێشەم هەیە لەگەڵ ئەمەیا. قۆناغ بە قۆناغ ئەتوانێ ئەمە بکا. یەکەم جار هەر ئەوەندەی ئەکرێ لە ئامێزگرتنێک کە خاتوونەکە هاوسەرەکەی هاتەوە بەرەو ڕووی بڕات و لە ئامێزگرتنێک بێ و ئەکرێ دەستەواژەیەکی سۆزدارییەکە خاتوونەکە بۆ پیاوەکە بەکار بێنێ بەڵام لەگەڵەوە ئەم چاوەڕێی وەڵاممانەوە نەبێت چونکە کە تۆ هەر چاوەڕێی وەڵاممانەوە بی واتە قسەیەکت کردووە بۆی شتێک وەرگریتەوە تۆ بۆ ئەوە بیکە ڕۆژێک دوان سیان گۆڕانکاری بەسەرایەت. سیانەکردن سێ چوار جۆرمان هەیە. یەکێک لە جۆرەکان سیانەکردنی ڕاستکردنەوەیە. ڕاستکردنەوە بریتییە لەوەی ئێمە هەڵە مامەڵە ئەکەین لەوەی ئەمەوێ ئیش لەسەر ڕاستکردنەوەی بەرامبەرەکەم بکەم نەک ئیش لەسەر ڕاستکردنەوەی خۆم بکەم. من خۆم ڕاست بکەمەوە ئەو ڕاست ئەبێتەوە. ڕێزەکەی بۆ زیاد کە، پێزانینەکەی بۆ زیاد کە، کاتێک کە هاوسەرەکە دێتەوە بەرەو پیری بڕۆ دەستخۆشی لێکە بۆ ئەو شتانەی شمەکانەی کە کڕیوێتی، ئەویش تەفاعول ئەکات. دکتۆر ئەم تەکنیکە بۆ هەموو پیاوێک وەڵامی لێ وەرەگیرێت یان بەپێی کەسایەتی پیاوەکان جیاوازە؟ لە جۆری کەسایەتیەکان جیاوازە چونکە هەندێک شەخسیەتمان هەیە ئیکتیئالیە، هەندێک شەخسیەتمان هەیە نێرگزیە، هەندێک شەخسیەتمان هەیە دەروون مناڵە، دەروون پیاوە، ئەمانە ئەم کەسایەتیانە هەر یەکە و مامەڵەیەکی لەگەڵ ئاکرێ، سەرەڕای ئەوە کۆی هەموو کەسایەتیەکان بریتیە لە قبوڵکردنی وەکو ئەوەی هەیە. بێگومان دکتۆر پێشڕەو ئەگەر هەر بێینەوە باسکردنی خێزان زۆر کات هەیە ئەگەر خێزانێک بەیەکەوە دابنیشن گفتوگۆ بکەن لەسەر کار و چالاکی ڕۆژانەیان بێگومان سەحەر پێم وابێ ئەمە کاردانەوەیەکی زۆر باشی هەیە ئەگەر بۆ نمونە شەوانە کاتێکی دوور و درێژ هەیە منداڵەکان لەگەڵ دایک و باوکیانا گفتوگۆیەک بکەن، باوکەکە لێی بپرسێ ئەمڕۆ کارەکەت چۆن بەڕێ کرد، چۆن پیشەکەت بەڕێ کرد، بە هەمان شێوە منداڵەکەش باسێکی ژیانی خۆی بکات، باسی چوونە دەرەوەکانی بکات لەگەڵ هاوڕێ و برادەرانی لە شوێنی کارەکەیا، لە مەیدانی کارەکەیا بووی، تۆزێک وەکو هاوڕێ بن بەیەکەوە، ئەمە زیاتر هەستی خۆشەویستیەکە زیاتر ئەکات، لە هەمان کاتا ئەگەر بچنە شوێنێک هەم خوانێکی ئێوارە بەیەکەوە بخۆن، ژەمێکی ئێوارە، یاخود بچنە کافتریایەک بەیەکەوە تۆزێ گفتوگۆ بکەن، دایکەکە، باوکەکە، منداڵەکان بەیەکەوە، ئەمە زیاتر نزیکبوونەوە لە نێوان خێزانەکان پتەوتر ئەکات. پێم وابێت ئەمەش خاڵێکی دروستە بۆ چەمکی خۆشەویستی لە لەنێوان خێزانا، ئەمە چۆن ئەبینرێت؟ سێ سێ تەوەرت سێ مەوزوعت وروژاند. سێ مەوزوع وەنیە بابەتەکە گرنگ بوو. یەکیان لەوەی پەیوەندی من لەگەڵ مناڵەکانما ئەو کوڕەی تا چەندێک لە دایکی نزیک بێ ئەونە لە هاوڕێ کچێکی دوورە بێ ئەو کوڕی تا چەندێک لە باوکی نزیک بێ لە هاوڕێ کچێکی دوورە بێ یعنی ئیستیغلال ناکرێن هەردووکیان و ئەم پەیوەندیە ئەم گفتوگۆکردنانە چونکە یەکەم جار باسی گفتوگۆ بوو ڕاستە ئەم گفتوگۆکردنە ئەبێ کۆمەڵێک شتێ بێ یەک کاتێک نەبێ کە برسی بن کاتێک نەبێ کە ماندوو بن دووەم کاتێک نەبێ کە یانی ژوورێک شوێن و مەکانەکەش بۆی هەیە گریمانەیەک ئەگەر باوکەکە بیباتە ژووری خۆیەوە پەیوەندی بکا پەیوەندیەکی ناسەرکەوتوو دەبێ دروستە چونکە بۆ هێزی باوک زاڵە لەوە ئەگەر بچنە ژووری نووستنی مناڵەکە هێزی مناڵەکە زاڵە نا تیایە بە شێوازێکی گشتی کەواتە بچنە بەیەکەوە شوێنێک کە ڕووبەری کۆببنەوە گشتی هەموویان بێ لە بەڵێ هۆڵەکە بەڵێ بێ لە میوانەکە منیش بێ مەبەستم گفتوگۆ لەوە بکەن بوو بەڵێ. دووهەم ئەو گفتوگۆی من ئەیکەم چوار بەرگ لەبەر نەکەم بەرگی پۆلیس لەبەر نەکەم لە کاتی گفتوگۆ کردنما ڕاست. دووەم بەرگی ئامۆژگاری کەر لەبەر نەکەم چونکە من ئەمەوێ تەوازن بین و بە تایبەتر لەگەڵ خێزان ئەمە زۆر مهمە ڕاستە. سێیەم بەرگی حاکم لەبەر نەکەم حوکم بەم چوارەم بەرگی تەحقیق لەبەر نەکەم لێکۆڵینەوەی لەگەڵا بکەم ئەکرێ ئەمە بە شێوازێکی کە داڕێژینەوە بێین هەموومان خانەوادەییەن دابنیشین سەیری درامایەکی خەندە ئامێز کەین پێکەوە شەوچەرەیەک بخۆین نزیک بینەوە لە یەکتر لە سفرا کە ڕەمەزان زۆر یارمەتی دەرە بۆ ئەوە لە شوێنێکی شامم وت لە هەتا بکرێت لە دەوری سفرەکان خڕ ببینەوە چونکە لە دەوری ئەو سفرەیە ئیتسالێک دروست ئەبێ لە بەینی یەکترا جەستەکان نزیک ئەبنەوە لە یەکتر و ڕۆحێتێکی تر بێت تۆ داوای یارمەتی لەوەکەی ئا پەرداخی ئاوم بەرێ کەوچکێکم بەرێ تۆزێکم لەوە بەرێ ئەمە هەستی ئەمان دروست ئەکا. پەناگەی دەروونی بۆ خێزان دروستەکا و ئەم بەریەککەوتنە لە زۆر شوێنی ترا ئەم حاڵەتە هەیە، لە ئامێزگرتنا هەیە، لەم ئیتیساڵەی کە لە نزیکی یەکە بن، هەر بە هەمان شێوە دوو هۆڕمۆن دەرەکا لەشی ئینسان کە بەرپرسن لە سەعادەی لە سەعادەتی ئینسان کە ئەمە ڕەمەزان بۆمان فەراهەم ئەیەنێ ئەویش ماددەی ئەندرۆفین و ئۆکسیتۆسین هەر دووکیان دەرا لەبەرئەوەی هەستی ئەمانە لا دروستەکا هەر هەموویان لە دەوری یەکە بوون پەیوەندیەکانیان بەیەکەوە توند و تۆڵە بێ و هەر 19 هەستەوەرەکە بەخت هەر 19 هەستەوەرەکەی ئینسان ئەکەوێتە کار بۆ بەختەوەر بوونی ئەو دایک و باوکی مناڵێکی لە دەرەوە بێ هەستەوەرەکانی کارا نابێ هەر نۆزەی بەردەوام دڵی ببینە ئەو دایک و باوکانەی کە مناڵێکیان لە دەرەوەی وڵاتە بەردەوام ها دڵ تونگیەکی هەیە چونکە دائیمە خەیاڵی لەلای ئەو مناڵەیەتی کە لە دەرەوەیە جاری وایە کە هەر هەمووی خڕە بێتەوە ئەڵێ خۆزگە ئەویشی لێ بوایە وانە ئەمە دووهەم لەمە بتوانین پەیوەندیکی توندوتۆڵ دروستکەین لەناو سفرە خاڵێکی ترمانەیە هەر بۆ ئەم بوژانەوەیە کە ئەوەی سێیەم بۆ بەڕێزتان باست کرد زۆرکات بە تەکنیک باسیەکەین ئێمە. دکتۆر یەک دەقە کاتمان ماوە بە داخەوە. ئەی هاوار با ئەم تەکنیکەیان بڵێ قەی ناکا. ئەگەر هەر بە کورتی باسی بە کورتی ئەم خێزانانە بچنە دەرەوە ئەگەر بکرێ مناڵەکان دوایی خواردنێکی سەفەریان بۆ بێننەوە ژن و مێردەکە بچنە ئەو ڕێستۆرانتەی کە یەک لە کاتی دەستگیراناریا لەوێ بوون بچنەوە ئەوێ خواردنێ پێکەوە بخۆن باس لە پەیوەندی خێزانیان بکەن، باس لە ئیجابیات و زکرەیات و یادەوەریەکان بکەن کە لە پێشا بووە، چونکە یادەوەریەکانیش یارمەتیدەرە بۆ بوژانەوەی پەیوەندی خێزانی. نازانم یەک دەقەم تەواو بوو؟ فەرموو ئەگەر ماوە شتێک بە کورتی. کەواتە بۆ زۆر کات بە خێزانە بەڕێزەکان ئەڵێین بڕۆن ئەم ئەمە بکەن، ئەو شتەی کە ئەزانیت کاریگەری لەسەر پەیوەندی خێزانی بەجێهێڵێت، سێ ڕێسامان هەیە، یەکەم، ئەو لەم سێ ڕێسایە یەکەم، ئەو شتەی خزمەت بە پەیوەندی خێزانی ئەکات جێبەجێی کە. ئەو شتەی ئەزانی زەرەر لە پەیوەندی خێزانی ئەدات ئەو دەستەواژە و وشە و بابەتانە قەتعی کە بیوەسێنە. سێیەم، ڕووبەری هاوبەش و گفتوگۆ دروست کەن. هاوڕێیەتی. هاوبەش، چونکە هاوبەش بریتییە لەوەی زۆرکات من حەزەکەم ئەو چ حەزێکی هەیە لەگەڵیا داخڵە بم بۆی ڕووبەری هاوبەش دروست بێ مناڵ ڕووبەرێکی هاوبەشە ئەوەی یەک مناڵی هەبێ باشترە ئەوەی یەک مناڵی هەبێ لەوە باشترە کە نیەتی ئەوەی دوانی هەبێ باشترە لەوەی یەک دانەی هەیە بۆ دروستکردنی ڕووبەری هاوبەش و ئەتوانن لەو شتانەی کە هاوسەرەکان حەزی تیایەتی واز لە حەزی خۆی بێنە لەگەڵیا بەشدار بێ حەز لە سەیری یاریەکە بچن پێکەوە سەیری یاری بکەن. بێگومان. لەبەرئەوەی بۆشایی لە پەیوەندی خێزانیا دروست نەبێت. زۆر دەستەکانت زۆر خۆش. سپاس مەمنون بۆ سپاس بۆ وتە جەنابتان. جوانەکانی بەڕێزت بە هیوای ئەوەی کە هەردوو کەسەکە لە پەیوەندیا واتە هەم ژنەکە هەم مێردەکە بەیەکەوە دەست لەناو دەستی یەک هەوڵ بەن کە ئیشەڵا ئەم قسە جوانانە لە ژیانی خۆیانا پیادە بکەن بۆیە کە ئیشەڵا ژیانێکی گەرم و گوڕیان هەبێ. دەستەکانت زۆر خۆش بێت سپاس بۆ زۆر زۆر جەنابتان. سپاس بۆ بەخێر بێی دکتۆر دکتۆر. پێشڕەو حەمە عەلی بەڕێز سانوک و ڕاهێنەری پەروەردەی خێزانی ئەمڕۆ کۆمەڵێک زانیاری وردت بە ئێمە و بینەران و بیسەرانی خۆشەویست بەخشی سپاس بۆ ئامادەبوونت دووبارە.